بناوی خوای گەورە ئەمڕۆ لە لەندەنی پایتەختی بەریتانیاوە لە کۆمپانیای IPS پێتان شادەبێت بە بەرنامەیەکی تایبەت. ئەمڕۆ هەواڵی زۆر تایبەت هەیە. ئەبیستین و ئەبینین خەڵکە نێرنەوە، خەڵک دیپۆر دەکرێتەوە. هاوڵاتیانی ئەم وڵاتە بە تایبەتوانەی کە جوابیان نییە نیگەرانن، بێتاقەتن لەو وەزعی کە بە سەریانە هاتووە. ڕۆژانە ئەبینین خۆپیشاندانێکی زۆرە کرێ لە لەندەنە. ئەمڕۆ میوانداری بەڕێز کاکفازیل بەڕێوبەری بەشی ئەمەگرێشن لە کۆمپانیای IPS-م کردووە با بزانین ئەو گیر و گرفتانە چین کە پەنابەر ئەنێرنەوە، با بزانین ئەو کێشانە چین کە پەنابەر لە دیپۆر سەنتەرەکانەدانن. لەگەڵ مانابن کۆمەڵی هەواڵ، کۆمەڵی بابەتی تایبەت لە بواری وەرگرتنی جواب، لە بواری وەرگرتنی فیزە و هەر بابەتێکی کە بێت لەگەڵ مانابن بۆ زانیاری نوێ. کاک فازیل سڵاوی خوای گەورە لێ بێت. سڵاو لە ئێوەش، زۆر سوپاسدانەکەم. کاک فازیل، ئەپرسم سەرەتا پێش ئەوەی بچینە ناو بابەتەکەەوە، کۆمپانیای IPS وەکو شتێک بۆمباسکەی بزانم واتای چی و مەبەستان لەم کۆمپانیایە چی؟ مەبەست لە دامەزراندنی ئەو کۆمپانیا ئەوە بوو کە بتوانین یارمەتی پەنابەرانی کوردیان، خەڵکی کوردی کۆمینەتی لە بەریتانیا بدەین و بتوانین باشترین ئامۆژگاری، باشترین چارەسەری بدۆزینەوە بۆ کێشەکانیان. ئێمە پێمان وایە هەموو کێشەیەکی تەکنیکی، هەموو کێشەیەکی یاسایی چارەسەریەکی تەکنیکی یاخود یاسایی هەیە، بەڵام پێویست بەوە دەکات کە خەڵکی شارەزا یارمەتیان بدەن بۆی بتوانن چۆن چارەسەری کێشەکانیان بۆ بدۆزنەوە. کاک فازیل، وەک ئەزموونی جەنابێ ئەمەوێ بە گەرمترین هەواڵ دەست پێ بکەین، بە گەرمترین ئەو بابەتە نوێیانەی ئەمڕۆ دەست پێ بکەین. وەکو ئەزموونی خۆت کە ئەزموونێکی زۆر هەیە لە بواری ئێمەگرێشنە، بابەتی ئەمڕۆ لێسەندنەوەی جواب یاخود دیپۆرکردنەوەی ئەو خەڵکانە کە لە دیپۆر سەنتەرەکانن، ئەمە وەکو ئەزموونی خۆت چۆن ئەبینیت؟ ئایا لە پێشینە ئەمە هەبووە و ئێستا گیر و گرفتانە چین؟ بە هەزاران پەنابەری کورد لە وڵاتە ئەپلیکیشنەکانیان واتە داوای پەنابەریان ڕەفز کراوە و ساڵانێکی زۆرە ئەمانە لەم وڵاتەن بە نایاسایی. ئێستا دیارە حکوومەتی هەرێم لەگە حکوومەتی بەریتانیا ڕێکەوتنێکی کردووە بۆ ناردنەوەی ئەو پەنابەرانە و ئێستا ژمارەیەکیان ناردوونەتەوە، ژمارەیەکی زۆری تریش گیراون. هەموو ئەو خەڵکانەی کە کێسەکەیان نەماوە واتە ڕەفز کراون، حکوومەتی بەریتانیا بۆی هەیە بیانگرێ و تەسلیمی حکوومەتی هەرێمی کوردستانیان بکاتەوە. و ئەمە دڵەڕاوچەیەکی زۆری دروست کردووە بە تایبەتی لەلایەن ئەوانەی کە هیچ لە ڕووی یاساییەوە هیچ عقیچیان نییە لە وڵاتە بژین. کاک فازیل، ئەمەوێ وەڵامی ئەوە بزانم، تۆ وڵی حکوومەتی هەرێم کۆنتاکتی لەگەڵ حکوومەتی بەریتانیاە کردووە، لە هەمان کاتە هەواڵێکیش ئەوە پشت ڕاست دەکاتەوە کە بە هیچ شێوەیەک حکوومەتی بەریتانیا گرێبەستی نەکردووە لەگەڵ حکوومەتی بابڵێم حکوومەتی کوردستان. تەنانەت لەم چەند ڕۆژەی پێشوشە هەواڵێکیان دانابوو لە نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان، ڕەتی ئەو هەواڵانەی ئەدایەوە. تۆ ئەمە چۆن ئەبینی؟ ئایا تۆ لە سەدا سەد یعنی ئەڵێ ئەم ڕێکەوت نەکراوە؟ بەڵێ، بە تاکید ڕێکەوتنێک هەیە لە مابینی هەردوولایەن لەسەر ئەساسی وەرگرتنەوەی پەنابەرەکان. ئەگەر حکوومەتی هەرێم ئەو پەنابەرانە وەرنەگرێتەوە، حکوومەتی بەریتانی ناتوانێت بیان نێرێتەوە و ئەو پەنابەرانە چەندەها ساڵیشە لەو وڵاتە بە نایاسایی دانیشتوون، نەگیراون لەلایەن پۆلیس، تەنیا ئەو دوو هەفتە سێ هەفتەیە ئەم کارە دەستی پێکردووە. بۆیە ئەمە ئەساسێکی هەیە لەبەر ئەوەیە حکوومەتی بەریتانی ئایان نێرێتەوە. سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، پێش ئەوەی بێت بۆ ئێرە هیچ گرتن و دیپۆرکردنەوەیەک نەبوو و دوای ئەو دەستی پێکرد؟ بەڵێ، بە تاکید. و حکوومەتی عێراق ئەم ئیمزایە نەکردووە، بۆیە هیچ کەس نانێرنەوە بۆ عێراق. دەبێ ئەو وڵاتە خەڵک وەرگرێتەوە، ئینجا حکوومەتی ئێرە دەتوانێت خەڵک بنێرێتەوە بۆ ئەو وڵاتە. بە تاکید ئەمە شتێکی نوێیە، پێشتر خەڵکیان نەناردوتەوە بۆ هەرێمی کوردستان. لەوانەیە چەند ساڵێک پێش ئێستا ئەو خەڵکانەی کە کاری نایاساییان کردووە، شتی خراپیان کردووە لەم وڵاتە، توانیویانە ئەمانە بنێرنەوە. بەڵام بۆ ئەو پەنابەرانەی کە هیچ کارێکی نایاساییان نەکردووە، تاقا شتێک کە نییانە، ئەویش ئەوەیە مافی پەنابەری لەم وڵاتە. ئێستا حکوومەتی بەریتانی ئەمانە ئەنێریتەوە، ژمارەکەشیان یەکجار زۆرە. ئایا هەر هاوڵاتی کوردن یا هاوڵاتی کەشیان لەگەڵایە قەومەکانی تر، یا ئەم بڕیارە بەستەنا بۆ کورد دەرچووە؟ ئەم بڕیارە تەنیا بۆ کورد دەرچووە، تەنیا بۆ ئەو کەسانەیە کە لە سێ شارەکەی هەرێمی کوردستان دەژین، واتە هەولێر و سلێمانی و دهۆک.
و آوانی که براستی امجیلو گرفتیان هی پیوستیان بوی بزوترین کاد آموشگاری یاسایی ور بگرن بو اوی کسیک یاساناسیک یا خود پارزرک اگداری وز اکیان بی اگر کسیک واب زانه که جیانی سلامت نیل کردستان پیوست بزوترین کاد آموشگاری یاسایی ور بگره تاکو حکومتی بریتانی نتوانه بینه ری تو با کردستان حقی چی خویتی که لولات بمینه حقی چی خویتی که حکومتی بریتانی چاو با کسی که دابخشنه تو اگرشتی نوی ها به پیشکشی بکاتن اپرسم زور بیان هن معلومنال یعن لیره و جنسیش یعن پیه معلومنال اکی وک پیشتر لبرنامی پیشوی لگل خاتو گناه باسمان کرد اگر هاولاتی اگ لیره معلومنال و خیزانی جنسی هنه بی بویه داوا کاری بکا ای ام هاولاتی که جیراوا ام هاولاتی ها چیشی هیا مشکلی هیا و این یرنو هیچ بابا کردی اکی وابلن هیچ حسابی با خیزانه که ناکنو دوری خانو لمنال اکی وکو پیشتر پیم گوتی لبریتانیا لولاتی چی دیموکراتی وکو بریتانیا هر کاری چی تکنیچی هر کاری چی یاسایی چارسری هیا بوی دیسان داوا دکین اوانی که توشی او جیرو گرفتانه بون بزوترین که تلفون من بوب کن جنو مندالو پیاو به هیچ جورگ لروی یاسایی و لروی اخلاقی و لروی مافی مروفو لیکتر جودا نکریتو دبه ام کسی که تو باسی دکی شتی چی زور تایبتی هبه امانه الکتر جدا کردو تو و به تاکید حکومت بریتانی هم هر او پیاو د گرنی تو ایرا بو ویل گل مالو مندار کی شاد بیتو بلان پیوستی بو وی کس چی شار ز اموشګاریام بکا کس چی شار ز دفاع یان لبکا او کس کی ام بات دادګا حکومت بریتانی به واجبی خو زانم کسب گرنی تو ای بو گرنی تو بو کردستان لرابر دوش دامن 3 سال لم ام کار دکم څنګه هزار خلچان لولاتان هنا تو ایرا لبر اوی که او کاری کردو یا نه کاری چی نایاسایی بوا. دادوریک حاکمیک پیگوتن بابا او کسا تن نردو توا او نایاسایی بوا. ام کسا مندالی هیل مولاتا، جنی هیل مولاتا. اما هموی علاقی به هند غلطی تکنیچی وایا. ام غلط تکنیچیانا حتی لمولاتا پیشکوتوانش روده دا. ببردوام روده دا. هز بغلطه که خوی هم بکنو دادوریک ناچار یا نکا که کسا کب گرن و اولاتو پارشی پی بدن. کواتل هر شوینه یاسا سرور بو مروف لوی آزاده ایا سالم ولاته سروره؟ بله یاسا سروره بله هم پیویسته که او کسانه مافکانی خویان بزانن پیویسته که بزانن حالا تکنیچی کانیان چیا ایمه لکمپانی آی پی ایس ببردوام خلق من ده بولا هندشتی زور غلطه لسرتاوه لده سال پیشستاوه کراوه هر بغلطی رویشتوه دوائی ده سال کسی که پنابری که لیه سندره ها تو اگر بهت باید او کسی کاتی خوی آموشگاری چا چی بکرا بوایا او حالا تکنیچیانه که کرا و نکرا بوایا توشی او جیرو گرفته نده بو بلام ایمه دتوانین همو زاره حتی او کسانه که زور کمپلیکسه حتی او کسانه که زور آلوزه دتوانین تدخلی بکین چا چی کینه و ریچی خینه و لروی یاسایی و لروی تکنیچی یاسایی و بیهنین و سرسکی خوی پروسه چنی پیویسته؟ بونمونه کسی علی ولام به هفته قبلم ایشه چاره سر کرده پیویستی با کاتی که زوره یا مدت یک دعنی هوم آفیس با ام پروسه لمولات دار چون که یاسا سروره با هموش تک ماوی چی تایبتی هی بونمونه تو استا کسی که رفزی کسی که یکن ماوی چوارده روژی ادنه باوی اپیل کاتوا ام لو چوارده روژا دبی اپیلی کاتوا بون مونه است اما کسی که من ببرد است هشت در روزی ما بو چهار در روزه که توابه اما اپیل ما کرده و چون که ام اپیلوش تانه است هموی آنلاینه براستی و کوپیم بودی با همو که با همو چه شیک چهار سریه که بلام دبی کسی که به کسی چی شارزا یاسای امولاتا شارزا ل تکنیکی بر رو بردنی امولاتا شارزا ل مافی پنابران شارزا ل مافی مروف و کو کس بتوانه لچوارچه وی ام یاسایه نا همو اپشنک همو رگاه چی پیشانی ام کسه بده بو اوی بتوانه رگاه کانی خوی بکار بینه مافا یاسایه کانی خوی بکار بینه لچوارچه وی او یاسایه نا داوی مافی خوی بکن بسی او من کرد اگر کسی اگلیره لدیپورت سنتره به چون واب که اینم کسه بینینه دره و بنا بریتانیا و دیپورت نکرده تو چی بکنیم باشه؟ بون مونه همون دو افته پیشسته ایواره جمع ابو ساعت سوار کسی که تلفونی با من کرد لدیتنشن سنتر کتی استر جیراون روژی سه شما روژی یک شما
دمانر نوا کردستان بلکم بتوانی رایگری لبروی روزی چوارشم جمعه بو ایواره بو کاتی او نما بو که براستی محامیک تدخل که رایگری کسکی امانیش با انقص وابو شیوه دیانر نوا بو او محامیک نتوانی بروات دادگاه تانه لسر حکومت بده کسکه را بگری اگر کسکه جیانی لمترسی دا به لکردستان لاخیر دقش نای خنه نو تیاره که بلان پیویز بوده که کسی چی شارزه لرو یاسایی و بو یه بیلن ملات امکاره بکا تدخل بکا و بزوترین کاد بیوسته نه مسئله رواندا چی لیه بسر هاو؟ ام باسته گشته چوه؟ خلقی چوته رواندا خلقی روانی رواندا کراو ام موضوع گشته چوه؟ حتا استا 200 کسی ها نردو بو رواندا لم 200 کسا تنیا یه چک کرده اوانی کنار دویانن اوانن که به چوب پروینه تو لعاو لفرنسا و بو ایره و مسئله رواندا تنیا بو او کسانه که به چوب دین امش بو اوه بیان ترسینن که خلق بو شیوه نه بو بریتانیا هم بو اوه جیانی خویا نخانه خطر و همیش بو اوه خلق شماره چی زور خلق نه بو ایره چون که استوالی هاتو به چوب خلق چی زور پره تو بلام تقریبا 5 روز ربه لدادگاه تانه لسر حکمتی بریتانیا نوسراوا دادور به رسمی نردنی پنابرانی بو رواندا راگرتوا هو یکشی اوه یک اما سلی لپرلمانی بریتانیا بطسری باسی لسر نکراوا دبی لپرلمان باسی لسر بکره اینجا حکومت بتوانه خلق بدینی بو رواندا استا راجی داوا هر لو باسی که باس من کرد چون ایتی ورگرتنی جواب و اشتانه دمی یکشتی که باس بکم هول کردنی جواب خول کردنی اوانی که بون من جنسیان هیا معاملاتی هم بون منعلاکه هن کردوا ناوکه هن گوری وو چی کراو وکو پرلمان وکو یاسا ایو چی اکن بو کسانه اما مسئله چی تکنیچی خلکه چی زور او مشکلی هیا خلکانه کنا او ناوی که لکردستان هیانه لگل او ناوی لیر زیاوازه خلکانه کنا روژی لدائق بونکه هن لکاتی مقابل و غلط نسراوه خلکانه کنا مثلا خلچی هولیرن با خلچی کرکوک نوسراون یا خویان او کاتی لکرکوک بوینا اما انا وکو پیم گوتی همو امشتان چار سری هی شتیک نیه لمولات چار سری نبه بلام دبه بی تماشای رابرد وکیب کی تماشای بکی بچی شیوه یک بچی یاسایک بچی تکنیش یک تو دتوانی امشت چاکی همو شتیک لمولات تو دبه سببه کتبه دبه ولامه کتبه با پرسیارکی اوان اگر ولا مکت هبو قناعتیان با ولا مکت کردو توانید اثباتو بلگا پیشان بدی با روداوکا با گورانکا اتو ده توانی هل چوارچوی یاسا چار سری ام چشان بکی با خود با من دارکانه پیام چی بو کسانی که ناویان گوری و یا خود کدیم بو ایره ناویان گورن ادرسیان گورن خویانکن با ولاتی کی تر بون مونه پیام چی ای امانه لدهاتو توش چشان بن امانه لدهاتو دا بتاکید توشی چشه دبن بتابتی لوکاتی که دیانوی ویزه یک بکن شته یک بکن یا دوکیمنتی ولاته که خویان لشوینه که پیشانه دن دوکیمنتی که عشق را ده بی و روزانه ایما تماشای اوکی سانه دکین لحنده زرده پیویستد با پارزره لبرو وشتکه یاساییه تکنیچی یاسایی پیویسته پیویستی به وی پارزره که لچوارچه وی یچک لیاسایی کن با بلگه پیشانی بده که اما حقیقویتی امکابره چشکی چار سر بگره هنده جار اگر کسی که بخوی غلط نبو بی با انقص کرده بی اما لچوارچه و یاسا حکومتی بریتانی ده توانه بلگکانی لیور گره تو ده توانه مافی پناه بر یکی لیور گره تو بلام لهمو آلتک ده پیویستی بوی پارزرک داکوچی لیب کاتن پیویستی بوی لهمو آلتک ده چون که لوانه قناعات با حکومت بکن که شتکه ریارکه خویان بگورن اگر یه قناعت کردن با حکومت هیا بلان پیویسته بوایه که کسی چی شارزه لتکنیچی یاساکتی بگا لیاساکتی بگا اموشگاری چی چاچی بگا و داکوچی لی بگا بسی یاسا من کرد گنجه که لکردوسان و دی بو ایره هر خوالاتی چی که کردی تا ملاته و لحیجی یاسا و قانونی که ملاته نزانه چی بکن بو اینفورمیشنی زانیاری بین بلین اما یاسا و قانونی ملاته و که سرطایی نک تو همی اصاقی باشی که تو چی بکره با باش و که خودتان بیروکتان چیه؟ اوه گورترین چشه گورترین گرفته که توشی بشی زوری پنابرانده به نکنه پنابری کرد
و براسی نکره وی نایزانه هندک جار وکو برای زانیاری غلطیش دراو بخلک او زانیاری که وریشی گرتو هر غلط با استا باشی زوری او کسانی ایمه دیکین لیرا لسرتا ده سال پیش استا پازده سال پیش استا ایشکی بغلطی کرده.